باەت بە پەسەندکردنی پرۆژی یااسایی بودجەی عراق بۆ ساڵی 2019 من میوانێکم لەگەڵ دەبێت عدوول حەکیم خسرۆ چاودێری سیاسی بەشوێکی ڕاستەوخۆ دەستۆیەوە لەگەڵم دەبێت کە عاد حەکیم بەخیر بیت کەم و کورییەکانی پرۆژی یااسایی بودجە چین کە پەسەند کرا لە نێو پەرلەمانی عراخەوە. بڵێ ئەوەی کە دیارە هەولێکی زۆر هەبوو بۆی کە بتوانن بە شێواازێک یاسای بودجی، عێراق پەسند بکرێت کە لایەن بە ڕێکوتنێک ڕێککەوتنێک نێوان حکوومەتتی تتحادی و حکوومەتی هەرێمی کوردستان بە نردنی500 هزار بەمیل یتر بەشە بجێ هەرێمی کوردستان بدەن سەر ڕایەوەی کە کەمیان کردۆج مللااحەازە یەکەمەوە کە لە هەفتدە لە ١ وتە٢6 جگە لەم حاڵەتە لە میاسیە لە میاسیە دەبێت هەرمی کوردستان هەموو نوتی هەرێمی کوردستان نوتی مستەخرش کە دەکراوە

فقر دال بم آآ بم آآ دا بو واضحی اماجی بم بم د هاته کدو واته اگر ما باسی او بکې واته کوم کوي هل نه ودی نکمو کوي هه ابو هیڅ ضمانت هیڅ نیو و فرمانبران هریمن کوردستان چونکه لدق ماده د 2 ج اته کا پښکی هریمن کوردستان درته لچوارچوې پښکش بشه تعویزاتی فەرمانبەرانی هەرێمی کوردستان وواتە لە زمنی پشکی هەرێمی کوردستانە نەک لە دەرەوەی پشکی هەرێمی کوردستان بێت ئەمەیەک دووە میشان ئەگەر هات و هەرێم پبند نەبوو پاابند نەبوو ئەوە لە٢500 هزار بەرمیل ەکە قدیراتی موواازە لەو بەشە بجهەیە دەبەردرێت جگە لەم حاڵەتە کۆمەڵێ تەصویات هەیە ئێمە 24ەوە تا 2010 هیچتە سوێک لە بینی حکوومەتی هەرمی کوردستان و حکوومەتتی تحادی نکراوە بەڵام ئەون بە تەخمینی خۆیان کۆمەڵی ایراادتی تحادی هەیە ساڵان نەکەبوو جیان دەنارد بەشێکی لەو تەخمیینە نەبەخۆیاندایان بڕیت تا ئەو کاتی بتوانن بەدااتای ڕاستەقینە بە حسساابباتێکی تەواو ئتررا ئەوی کە دەکەوتە سەر هەرمی کوردستان بداتەوە حکوومەتتی تحادی ئەوی لە لای حکوومەتتی تتحادی بداتەوە هەرێمی کوردستان. لێرەدا لەم خاڵە لەوانەیە گرفتێکی گەورەمان بۆ دروستبێت بەوەی کە ئێمە لە جێبەجەکردن، واتە لە جێبەجێکردنی یاسایی بودجێ ۹ تووشی کۆمەڵی گرفت بین لە دقیی جێبەجێ باش کاراببل حەکیم. چۆ دەڵێت هیچ گەران تێک نییە بەڵام؟

حرێمی کوردستان پابند نەبوو، ئەوە حکوومەتتی تهاادی پابن دەبێت بەناردنی موچەخۆرانی هەرێمی کوردستان ئەمە ڕاست نییە چونکە دەقی ماادەکە بەوازەحی هاتووە ئەگەر هات و حکوەتی هەرێمی کوردستان پابند نەبوو، واتە لە دق ئەستیەکە ئەگەر بگەڕینەوە ئەو دقیی کە پێشنیار کرابوو ویان لە یاساکە هات بوو لە ئەستڵ یاساکە هاتە بوو. لە ئەو دق استە، زامانەتی تێدا بۆ چونکە زەمانەتەکە ئەوە بوو ئەگەر هاتو حکوومەتتی هەرێمی کوردستان پابن نەبوو، ئەوە بەشەبووجەکە دەبدرێت لە ماباقی پشکی هەرێمی کوردستان واتە موچی فەرمانبەران دەدرێت بەڵام ئەوەی کەدەمینیتەوە لەوێ ئەو باشی ئەو 2500 هزار بەرمی لە دەبەردرێت بەڵام، لەو مختاحیکە لیژنەی دارایی لەو پێنییایکە لەژنەی دارایی پەسەندیان کرد وە دوێنێ لە پەرلەوانی عراق پەسەندیان کرد ئەو زامانەتە نەما ئەو بەڕ پارەیە کە دیاری کرای بۆ پشتێرێمی کوردستان بەش هەرمی کوردستان دەکات. نەخر چونکە ئەمە کۆمەڵی التیزاماتمان هەیە کۆمەڵی التیزاماتی رابرردو هەیە پێی وەستا بە پاشەکەوتی موچی فەرمان برران پێی وەستا بە کۆمەڵی قەرزی کۆمپانییاکان و پشکی کۆمپانیاکن جگلەوە تۆ. سەیری حاڵەتێک دەکەی بەوەیکە تاچەند ئێمە لە یاسایبجێ عێراق پشکی کۆمپانیا بیانیەکان دەبینین ئەمە لەوێ وجودی نییە، وواتە دوو بارە گرفتێکمان بۆ دروست دەبێت لەوەی کە ئمە کاتێککە ئەو نەوتە دەردێنین ئەی کولفەی استیخراش کوللف نەقل کولفەی بڵێن بە بازارکردن ئەمانە هەمویان دەوریانان هێببوویە تە سەوری من وایە. پێویست ناکات ئێمە سەقفیتەوە قوعاتی خەڵک زۆر زۆر بەرز بکەینەوە، ئەمە ینی لە حاڵەتی جێبەجێکردن پێویستی بە وردییە پێویست دەکە لەوانەیە لەو هەوڵانەی کە بدرێت لە بەرەوەی وەزیری دارایی کووردا، دەتوانیت لایەنێکم ئەگەر هات و تیفاقێکرا بڵام دووبارەی دەکەمەوە، بگەدال و پێشاندرراوە کە بە هیچ شێوەیە یەک بەرمیلێکی نوتی هەرێمی کوردستان. نغہ به ګریټه خزینه یه دی مې کورستانه بلکود به ګریټه به کوتی ولا مې چوام به بوجی سال 2019 و 2015 201517 پسند کړی بلهم هیڅ به مې کورستانه نندرا او ایسش پسند کړ او په تنوع همان سيناريو به ټی هم به هم شی وبت البته تأكيد چې ګریفتد بو د روز دکان یعنی ګریفتد بو د روز دکان ګریفت لجیب جې کړدنه اگر همو برګو ماده کانی ترجمه جې وکنه ام جارن دێن هەرێمی کوردستان ناتوانانی زیاتر لەو 2500 هزار بەرمیلەوەکو دەڵێن ئەگەر هاتوو زیاترش بێت پەرلەمان چونکە کۆمەڵی فراکسیۆن ەیە، ئێستا خەرکە لەم ڕۆوە لەم ڕۆە دەسییان بە مزایەدە کردووە و باسیەوە دەکەن کە پشکی بەسرا دەدرێتە هەرێمی کوردستان باسیەوە دەکەن کە، پشتی هەرێمی کوردستان بوو تا ٢ نکرد لە ١ ماسموانە کۆمەڵێ پرروپگندەیە کە لە ئێستارا کووت لە سیاسیەکان بە کاری دەێنێن و دەبتە شارێک لەسەر عادل عبدلمەدی بۆی عل عبددلمەهدی لەوانەیە ننتوانین لەو قبارەی زیاتر وە پێویستیش دەکەت بەڕاستی پەرلەمانتاارانی ئێمە برادانی ئێمە تەنانەت ڕاگەیاندنی هەرێمی کوردستان ئەم ڕێکوتن ئەوەندە گەورە و زەخم نەکەن بۆەوەی کە ئەگەر لە داهات توژ بتوانین بەتەواوەتی جێبەجێ بکەین بەڵام جێبجێکردنەکە. لو أنا نيا بالله هم برجون دي هذي مكروسان. سباس بو عبد الحكيم خسرو تعبدي سياسي كلق قلبان بوي.